وەڵی برای بەڕێزم، ئەوانە حکومەتی هەرێم هات ئەو کەندانەی فەراع کرد. لە بیدایەت هاتنە ئێرانەش بەخۆی بەڕێوبەری ئاودێری هاتە سەر پردەکەی من، هیچ کێشەیەکم نەبوو و 12 سارە دروستم کردیا لەسەر ئەرکی خۆم، لەسەر پارەی خۆم و ئیشی ڕۆژانەی خۆمی پێ جێبەجێ دەکەم. من فەلاحی نمونەیمە، چونکە چەندەها پرۆژەم هەیە. بەڕێزان، دەمەوێت ئەو ڕوونکردنەوە بدەم. بەڕاستی کە هات دوایەکە تەبلیغی شورتەی لۆ ناردم، گوتی ئەو سرەی تو دەبی لا بدرێ. کە لا بدرێ، شورتە هاتنا لێرە تەبلیغیان کردم، گوتیان ئەو ڕۆناتگرین هەتا لەبەرەوەی غەدر لێ دەکرێ، بەس بڕۆ ئیش علاجی خۆت بکە. گوتم بەسەر چاوم، مارتان ئاوا بی. چوینە لەگەر مامۆستای گوندی ئەوە تەوارەتە نیشتما لەگە مختاری تازیە هەبوو، ئێستاکە لە هەریرێ لەبەر هەندێ لێرەنی، ئەگەر ناویش مەوجود بوو. چوینەکن بەڕێوبەری ئاودێری دانیشتنە، چاو قاوەمان خواردیە لەگەری دانیشتنە، هیچ مشکلێکمان نەبووە، هیچ مشکلێکمان نەبووە. گوتی ئەو جسرەی تو بوویتە هۆی لافاو. گوتم نەخێر، جسرەکەی تو بۆیتە هۆی لافاو، چونکە هەموو خەرکی گوندی شایەدە، دوای مقابلەیان بکەن. ئەو جسرەی گوندی کونە پردا، کونە پردا کە دێ پوش و پەراش لێ گیر دەبی، هەموو جارێ ئاو ئاوڕۆکان دەبی عەفارەی بینی لافاو لە ناو گوندی دوور کاتەوە. هەموو جارێش خەڵک زەرەرمەند بووە بەهۆی جسرەکەی حکومی کە لەسەرەوەی گوندیە، من لە ئاخیری گوندیمە. گوتی نەخێرەکەی تو ئەوەیە، وەرە تەعاودەکەم لۆ بدە برێ. 15/4 ئەمن ئەو چرا لەسەر ئەرکی خۆم هەری دەگرم و فەڕاعی دەکەم. گوتمان بەسەرچاو، هەر مەسئولیەتێک، هەر خەرکێک زەرەری پێگەی بەهۆی سرەکەی تو، ئەتوو بەرپرسی. گوتم من بەرپرسم و بەو شێوەز نووسیتمان وە کەشم والەکنە، ئەمە document قسەی لەگەر دەکەم. 15/4 گوتمان ئەگەر ئاو نەمینێ و ڕێگای هاتوچۆم هەبوو، ڕێگای هاتوچۆم هەبوو، ئەگە ئاوەکە، چکە ئەو ئاوە زێرابی هەموو هەولێرەیە، ناتوانانی ئیش ناو کەندەکەی بکەیت ئەگەر زێرابەکەی بەس لە مانگی 10 ئەوانە قەتع دەبی. گوتی باش. 15/4 چوومەوەکنی، گوتم مەوعیدەکەم تەواو بۆ بەڕێز لەگەر کاک جەمالی ئامۆزای بەڕێوبەریە. چوینەوەکنی، دیسان چاوقاوەمان خوارد، بە چاک و چۆنی بە خۆشی دانیشتینەوە. گوتم بەڕێز، لۆیە ئامۆزات مینایە، ئەگەر مۆرەتەکەم لۆ بدەی، وەڵی ئاو هەیە ناتوانم ئیشی لێ بکەم. گوتی ئەوە مادەم برا گەورەی منەتی نایە، بڕۆ لە بۆ مانگی 10 دێم جسری گوندی فەڕا دەکەم، گەورە دەکەم، ئاتوش ئەو جسرەی خۆت فەڕاتر کە و گەورەتری کە نەبتە مەرز لەسەرم، چکە نابێ بوختانی پێدا بکەم. گوتی نەبتە مەرز، وەڵی ئەوەی بتوانم هاوکاریت دەکەم. دوایە کێشەشی لەگەر گوند لەگەر شخصێک دروست بوو و مشینە 4 کیلۆمەتر لە من دوورە، زێرەبانی هاتوو بووە، وەزعەشی ناخۆشی. ئیدی ئەو لە من ڕاچوو، گوتی دەبی حەتمیەن ئەو جسرە هەرگی دێ. دیسان ئامۆزەکەی خۆم ناردەوەکنی، گوتی بە هیچ نەوەک لێ ناگەڕم بیکاتەوە. ئەگەر ئەو ئازادە 100 مەتر دروست دەکات جسرەکی بە تولی 100 مەتر و 600 ملیۆنیش لێ دەدا، ئەمن ڕێ پێ دەدەم. ئەمن بەڕای گشتی دەرێم، با هەمووتان دەرێم، ئایا ئەگەر من 600 ملیۆنم هەبی لە گوندێکی وەکو تەندورە دادەنیشم؟ دادەنیشم؟ خۆ من بەڕێزیان نیمە high life ژیم و هەموو شتێکم لە متوفر بی. گوتم ئاشە، ئەمن لە 120 دەپەڕمەوە جسرەکی لەسەر 600 ملیۆن و ئەوها دروستکەم. گوتی کەیفی خۆیتی. و دوایێ ئەوە مامۆستای گوندیش و خەڵکێش کە چوینە کنی دەرێت، وەڵی محافزیش بێ گوتمە، چونکە لە ڕێ ئەنجومەنی وەزیران چوویمە، لە ئەوە ئەنجومەنی محافەزەی، لە ڕێی محافەزەی چوویمە، نەمدەویست بکەمەوە ئەحلام و ڕاگەیاندنەکان، بەس ئەو ویستی، ئەو ویستی. ئێستا من داوام لە سەرۆکی حکوومەتەکەی خۆم کردیا، لۆوی سۆرە لۆمنیش وایە، ئەگەر بە سەرۆکی ویا یالاوە ساڵان ئەمن مانعم نییە. سەرۆکی حکومەت سەرۆکی هەموو کوردستانە. ئەمن داوام لەوی کردیا، زۆرم لێ دەکرێ، بە هاوارم وەرە. ئەو برادەرە تەنگاو بووە. من هەموو بە بەلگا لە پێش چاوتان هەمووی لەگەری دەکەم. لافاوەکان جسری من سۆمە، جسری حکومەتی سۆم بووە و ئەوەش خەرکی گوندی مقابلەی بکەن. دەسارە لەو هەموو لافاوەی زەرەر و زیانی بەو گوندە گەیاندیە. هەر لەو گۆڕێ بەبێ هیچ هۆکارێک، بەبێ هیچ هۆکارێک. نەخێر، دەرێت تەنها لێ ناگەڕێن بیکەیەوە، تەواو بڕایەوە، ئەتوو ڕێڕەوی ئاوت ئەوە کردیە. بەخۆی بڕیاری دایە گەورەتری کەم. پەنجە مۆری ئەوەتا ئەوە خەڵکەش وهندێک لێرەنا، هەر هەموو گوندیم وەرگرتیە کە ناڕازینە، داوا لە حکوومەتی دەکەن ئەو جسرەتان بە ناحەق هەری گرتیە لە بۆی دانێنەوە، لەبەرەوەی 10 سارە دروست کرا، هیچ کێشەشی سوودی لۆ گوندی هەبووە، خەرکی گوندی بەسەدا پەریتەوە. ئەو بەڕێزە ئێستاکە ئامادەمە لە هەر کەنالێک، لە هەر جێیەک ڕاستەخۆ لەگەری دانیشم و document ی خۆم و ڤیدیۆکانی لافاوەکان بینم، پیشانی هەموو خەڵک بدەم، ڕای گشتی بدەم. داوا لە سەرۆکی حکوومەتی دەکەم چاودێریمان بکە، داوا لە جێگری سەرۆکی حکوومەت دەکەم. بەڕاستی بەڕاستی بە دوو کێشەکەم دابێن. ئایا بەرپرسێک دەبی هەموو شتێک بی لەو هەولێرە؟ ئایا فەلاحێک، جوتیارێک کە نمونەیی بی، چەندەها پرۆژەی هەبی لە هەنگەوانی، لە ماسی، لە فەلاحەتی، دەبی دەبایە سەرۆکی حکومەت گاسم کە دەعمم بکا لۆ خاتری ئەوەی لە هەموو فەلاحەکان جوتیارەکانی دنیا خەرک کوردەکان وەکو من بکەن. تاقەی شەمسیم لە لەسەر ئەرکی خۆم دانا، ئەو شتانە هەموو لەسەر ئەرکی خۆم کردیە. ئەمن ئیشی ڕۆژانە خەریکی ئیشی ڕۆژانەی خۆمم، عایلێکی زۆرم لەملا، مسکینە 20 سەر خێزانم لەملا، ڕۆژانە ئیش و کاریم لەسەر ئەو سرە بوو. ئێستا پەکم کەوتووە، پەکم کەوتووە. ئێستا بەسە ئەو دارەی خۆتان زوومی بکەن، ئەگەر باران نەبی دەتوانم بەسەریدا بڕۆم، ئەگەر ناتوانم بەسەریدا بڕۆم. ئێ کوڕەکەشم ڕۆژی دووشەمە لۆی هاتمە ڕاگەیاندنەکان لەو ئاوە، لەو ئاوەیە کەتە خوارێ، سەری لە دارەکە گیر بووە، تا ئێرە ئاوی هات بەسیان مدارەکان ڕایشاکە دەخنکا. بەخۆم ڕۆژی جمعە بە تەرەتەرە وەخو سێ نەفەر ئاو بم بە سەرۆکی حکومەت داوال لێ دەکەم وەرە سەرخەت، داوال لێ دەکەم لزنەکی تاقیق پێک بینە بێ ئەوە بیتن. مندارەکانم ئەو ڕۆژی بارامی ناتانن، ئەو ڕۆژی ئاو هەبی ناتانن، ناتوانم، ناتوانم نە عەلەف بپەرێنمەوە لۆ ماسی، ناتوانم نە هەنگەکانم هاچوو پێ بکەم، ناتوانم هیچ. ڕاست ئەمنی وەستایتەوە چووی نەکنی درێنەوە درێ کێشەی خۆیتی. ئایا بەرپرسێک دەبی برێتە هاوڵاتیەک کێشە؟ ئەمن داواتان لێ دەکەم، ئەمن شتەکەم کەم تەرخەمی هەیە، خۆ هاوڵاتێکی ئەو هەرێمەیمە، داوا لە سەرۆکی حکومەت دەکەم با بێت سرێکی چاتر من و دروست کا تا ئیش و ڕۆژانم پێ بکەم. بابە مامۆستا شایدە، شایدە، شایدە کاکە، شایدە، شاید، شایدە کاکیم، شایدە. وڵی ئەم وڵای هۆکارەکەی ئەمە چەند جار چوینەکن کە ئەوەی بەڕێوبەری ئاو ئاودێری و ئەوانە قسەمان لەگەر کردیە، تعاودمان لەگەر کردیە، پێشمان گوت دەرێ وڵا ئەو ڕێڕەوی ئاوی دەگری و کێشە لە بۆ کێشەی لافاو دروست دەکا و لافاو دروست دەبی. ئەوە چەند ساریشەوە 10 سارەکەی هیچ کێشەیەکی لافاو دروست نەبووە. ئەو ئاوە ئێستا دێ ئەقلیەتی ئاوی هەولێرەکە دێتەوە، هەردوو پشکە باران بێ ئیدی عاتل دەبن لەو دی و ناتوان بپەڕنەوە، هەموو ئیشەکانیان ڕادەوەستێ، هەموو ئیشەکانیان لە گوند دادەبڕن بە یەک جاری، پەیوەندیان بە گوندەوە نامینەوەش کەسێکی ئەهلی ئەو گوندێ و خەڵکی ئەو گوندێ و ئیدی ئیشکال دروست دەبی لە هەموو بابەتەکان، لە نەخۆشیەوە لە ئیشی خۆی لە هەموو بابەتەکانی تر. ئەمە قسەمان چەند جار لەگەر کرد، تعاودمان لەگەر کرد و پێکهاتن لەگەر ئەوەی کە زرەکەی گەورەکە چاچی بکە بە قسەی خۆی کە قسەی کە وعدی پێداین، ئیدی ئیشکال نەبوو لەو بابەتە. بەس نادام نازانم ئیدی لۆ وای لێ هات ئیشەکە لەوە ڕاوەستا و ڕاگیرا و نەیهێشت نە گەورە بکرێ و نەهێشت، بەس هەرگرە و تەواو نابێ. کاکە پێمان گوت کاکە ڕێگەی هاتوچوو نییە، دەرێ کەیفی خۆیت و ئیشکالی خۆیت و کێشەی خۆیت و کێشەی من نییە. ئەو ڕێی ئاوڕۆ گرتیە کاکە، ڕێی ئاوڕۆی نەگرتیە. والله کێشە ئەو جسرە نییە، خوا دەزانێ، ئەو هەموو خەڵک دەزانێ کێشە ئەو جسرەیە. لێرەیە حەوزیان دروست کردیە، دوو پشکە ئاو بێ هەمووی من لە گوند دەنێ، هەموو ئیشکال لە بۆ گوند دروست دەکا. هەردوو پشکە ئەو بێ لێرە نا ئیشکال لەو مەنا، ئەما لێرە ناتوانین بپەڕینەوە، لێرە ناو گوند لە پێش دەرچی مزگەوت ناتوانانی بڕۆی، بە سیارەش ناتوانانی خۆتی لێ بدەی، ئاوەکە هەمووی دێتەوە ناو گوند، من لە گوند دەنێ، خەڵک لەو لای ڕا زەرەرمەند دەبی نەک لەو لای. ئەوە ئیسفادەیە بوو لە بۆ خەڵک.